مامۆستا شاکەڕا بشینن. سەلام حورمەت ڕێز. تێلی حەیران مشتەران لەگە وەرە نەچەوەلە دێ سەرحەدێ زۆزۆنە زۆزۆ سارە لە تەنۆێ لە بەشدا دەدرەوە بینانی قاموشێ دەب گۆڵۆێ چاوێتە بەلەکە بینانی ستەیرە قورغێ لە زۆێ پۆزێتە بچووکە بینانی نوکلێ دکەوەیە لفتانەکە ژ کاغەزە جغارۆیە لە درانەتە ورە بینانی حەبا مەرجانۆیە تلی بێچێتە بینانی قەلەمە دەستێ کۆتەوەیە لە سورەتەتە سۆربنە بینانی سێوێ خەلاتینە لەسەرە پەلانە دارۆیە لە تنە شەرەگرێتە بەرحەمۆیە سەد یەک ساڵ دنیا دەرەوین عەمرێ مبەیە چەند تێ لە تاوێ سپید سەرێ مداوەیە وەلە حەتانی ڕۆژەورنە کە دەرە تێلیێ کە دەرەکە گرانە ژ دلێ مدەرنۆیە حەتانی ڕۆژە ئەس بمرم ئەزێ بێژم تێلیە وەلا مبشۆن کەفەنگی منە سەردۆڵێ دۆڵبەستە ڕێدەم هەر نەزێ بێژم تێلیە مبهنە دیوارە قەبرە تاڵی ڕەقینە تەبرە بێرارە سەرچاوێم ئاخا سارکن ئەزێ بێژم تێلیە مخاندنە تەرقینە مەلەرە ئەزێ بێژم تێلیە سوالە من کردنە کرا بێژم تێلیە حیاکی پشتا خمداکن ئەزێ دیسا بێژم تێلیە ئەگەر مفەتلین گو هەیمۆڵەتە شەوتیا تێلیاتە چڕەنگی گۆڕاچی بیچی بیچتەم تێلیە ئەزێ بێ گوندایە وای گوندینایە وا خێرژە عەزیزە دلێ خو نەدینایە لە تێلیام یەکە بەزرەوە چاوەلەکە ڕوو بکەنە خاش خەبەرە گەردەن ئێلیە لە تجارەت زەمانەکە لە سبحانێ مەلەکچەمێ خو نەدیکر خالیە لە بینە قیزەکە چیادە ساڵی وەکە بکار و بەخێلیە حەفت خونێ ماڵە باوێ سەر ماڵە باوێ تێلیە بوون لە چاواوی سەر بێراوی کۆتی چەبەری مێرە خراپڕاکردنە بەردێلیە لە سەبارە موسانێک لدوتەمە حەو ساڵێمە تەمام بوو مەرحەمەت ئاداتنەکە جێ دڵگاورش کێنە وێری تێلیە تێلی حەیران مشتەران نەگۆ وەرە نەچەوەلە دێ سەرحەڵەیە وەرە مەغرەبەیە إلا تشاويا تبرجي لا قال زرستيا تهلي النقوينة كان قالوا كان جرقيا خضار بعالم الدلا بدل جانك جامر حاصل لك نهر عندنا بلك شوا قنيات دل المرارة تمي بفايدة كاتشدرا قال زرا قريدة قايدة أنا نسيت بقرم براوين باويجم صوصاني مالا باويته يكون رشي عربي أمت شروع درباز بكندم الدوران أخياتي حتى الرجاز بمرمز بيجم تالي لم بشون كفنك من الصدار دار بس الرضا بحر نزل بيجم تالي لم بهنا ديوان قبر طالب راقنا تبر بيرارة سرچاوي ما خاصة برنسطة بيجم تالي خاندن ترقنا ملرا زاد بيجم تالي بسوالا من كنا كراز بيجم تالي حتاني بشتا خمداك نساز بيجم تالي أقل من فترين وحيمالة تشوتيو تليا تشرنجي تشفورمي تشبيتش ميشن تمتلي أزبي قندايا واي قندينايا وخرج عزيز البدل خنا دينايا تليا ميكا خنشينا بنزرا بتشافا لك خاش خبر وبكنا قردن عالية تجارة زمانك لا سبحانه بلك جاي خنا ذكر خالي بناني قزاكي تشارد الصالي وكابو كارو بخالي
حاخونه مالا باون سر مالا با تلیه بوین لایسا جبراوی کودی چبنی حرامی میره خراب را کنه بردیلیه لحظ سال متهم مجبونا راموسان انگلدو تمه مرحمت آتتناش دل قوره که نویته